جەژنتان پیرۆز بێ بە هیوام هەمیشە لە جەژن و خۆشیدا بن لەگەڵ سانا کۆسار هیوای جەژنێکی خۆش بۆ هەمووتان و بۆ هەموو گەلی کوردیش دیارە جەژن لە دەڤەری ڕاپەڕین جیاوازتر لە شوێنەکانی دیکە تا ڕادەیەکی دیکە گەرم و گوڕی هەیە من ئێستا لە گوندم جیاواز لە هاوڕیانی دیکەم کە لە شارەکان بوون من لە گوندی ئەسریلانم دەبێ بەم چیخە جوانە بزانن کە ئێرە گوندە گوندی ئەسریلان سەر بە قەزای حاجیاوایە لە ماڵی مام مستەفا و پور زولەیخا. جیاواز لە بەڕێوەچوونی جەژن و مەراسیمی جەژنانە لە ناو شارەکان، دەمەوێت گوزەرێک بە ناو یادەوەرییەکانی جەژندا بکەم لە ڕابردوودا، بزانین ئایا جەژن لە گوندەکان چۆن بووە، چ جیاوازییەکی هەیە لەگەڵ ئێستا، تا چەند گۆڕانکاری بەسەردا هاتووە. سەرەتا لە مام مستەفاوە دەست پێ دەکەم. دەمەوێت بزانم ئایا جەژنی گوند چۆنە و جەژنی جاران خۆشتر بوو یا ئێستا؟ مام مستەفا جەژنت پیرۆز بێ هەمیشە هەر لە جەژن و خۆشیدا بی. سوپاست دەکەم بەڕێزی بەخێر بێن. جەژنی جاران خۆشتر بوو یا جەژنی ئێستا خۆشترە؟ ئەگەر جاران خۆشتر بوو بۆ ئەگەر ئێستا خۆشترە بۆ ئێستا؟ وەڵڵاهی جاران دڵەکە مورتاحتر بوو خەڵکەکە باشتر بوو لەگەڵ یەکتر بڵێین گەڕک بە گەڕک شێو و شتان بۆ یەکتری دەبرد و جێژنانیان دەکرد و بەدڵێکی ساف و بە پڕ لە جۆش خرۆشەوە وەکو ئێستا نەبوو بڵێین هەر بە مۆبایل و تەلەفۆن و شت خەڵک کەمتر هاچوویەکتی دەکا ئەو کاتی بە گەرم و ڕوونی هاچوویەک دیکرا و جاران گەرم و گوڕتر بوو؟ جاران گەرم و گوڕتر بوو زۆر ڕۆحم زیاتر بوو خەڵک هاچۆی دەکرد سەدانێکتی ترێکرد لە نەخۆش لێ پرسی کابرا بێ سەڵابایە ئیشەکێ با خەڵک هەموو دەورەی لێدا ئیشکاری بۆ دەکردن سەردانی دەکرد شەکانی بۆ ڕادپەڕاندن ئەو سەردەمی جادار باە دروێنە باە ئەو مەرداری بە ئەو شانە ئی سەردەمی خۆی. ئێستا لە گوندەکەی ئێوە ئەو سەردان و گەرم و گوڕیە هەر ماوە وەک جاران یا تۆزێک کاڵ بۆتەوە لە ئێستا؟ لە خوای بەزیاد بێ سا لەو گوندەی هەموو خەڵکەکە ڕێک و پێکە و سەردانی یەکتر دەکات و ڕەمەزانەکە لە خوای بەزیاد بێ بە ڕێک و پێکی گرا و شەوانە دادەنیشتین بۆ تەراوی عان و ئەوڕۆکەنەش خەڵکەکە هەموو کۆبووە لە مزگەوتێ جێژنان لەگەڵ یەکدی کرد و بەڵێکی خۆش گەڕاوە ناو ماڵ منداڵی خۆی و خەڵکەکە هەمووی تموعی باشە و هەموو خەڵکەکە خزمیەکە و تەبایە و ڕێکوپێکە و لەخوای بەزیاد بێ. باشە مام مستەفا پەیوەندیە کۆمەڵایەتیەکان چۆنن لە گوندەکان ئێستا وەک جاران پتەون باست لەوە کرد کە جاران یەکێک خەڵک خواردنی بۆ یەکتر دەبرد لە خۆشی و ناخۆشی لەگەڵ یەکتر بوو لە دروێنە لەگەڵ یەکتر بوو لە کاری ئاژەڵداری هاوکار و هەماهەنگی یەکتر بوو ئەو پەیوەندیە کۆمەڵایەتیانە وەک خۆیان ماون؟ بەخوای زۆر کەم بوونەوە لەبەر جاران کابرا مەڕدار بە دە 12 ماڵ لە کنێک کۆ دەبوونەوە چوێک دیان دەکرد و جیرانێک دیبوون و ئەلان بۆی هەیە دوو ماڵ سێ ماڵ لە کنێک بن خەڵک هەندە تاموزە لە تی نەماوە بڵین وەکو جاران لە کنێک بێ و تاڵێ هەڵات و ڕەشماڵی هەڵات و هاچوویەکتری بکا و هاوکاریەکتری کەمتر بووە ئێستا بەو ناوی نەماوە وەکو ئێستا. باشە جاران سەردەمی خۆی لە گوندەکەتان کە جەنابت گەنج بووی گەڕان و سەردانی کردن چۆن بوو لەگەڵ هاوڕێکانت لەگەڵ خزم و کەسوکار چۆن چۆنی سەردانی یەکترتان دەکرد؟ وەڵا خەڵک بە جەماعەت دەچوو چۆن دەبوو تەعزیە دەچووە پێشەش گەنج و نان ڕیشسپی و شتوار دەچوو سەردانی خەڵکی خەڵکە لە گەرمێنێ بەجێ مابا ئیدی چووە کوێستانەگە دەچوون دەچۆکنی و کە داهاتنەوە دەچوونە بێخێراتنێ و پێشوازیان دەکرد و بەو ناوی بوو. باش دەست خۆش بێ مام مستەفا. سانا کۆسار دەمەوێت لەگەڵ پورزلەیخا باسی جەژنی کۆن و ئێستا بکەم وە بزانم جاران چ جۆرە خواردنێکیان ئامادە کردووە بۆ جەژن و ئێستا خواردنەکان گۆڕانکاری بەسەردا هاتووە یا هەر ئەو خواردنە کوردەواریانەی جاران ئامادە دەکەن پور زولەیخا جەژنت پیرۆز بێت. لێت مبارەک بێ برا گەلەک بە خێری سەرچاوە. باشە جەژنی جاران خۆشتر بوو پور زولەیخا یا ئی ئێستا خۆشترە؟ وەڵا جاران خۆشتر بوو تامی تێژی پتر بوو خەڵک سەردانی یەکی دەکرد نان و شێوی لەگەڵێک دەخوارد ئێستا ئەو ڕەحم و وانەکە نەما وەکو جاران. بۆ وای لێ هاتووە ئەو ڕەحم و بەزەییە نەماوە؟ وەڵا جا بڵێم چ کاکە خەڵکەکە بێ ڕەحم بووە و لەگەڵک بێ بڕوا بووە و وەکو جاران نیە خەڵک بێ فەرق بێ و. جاران خەڵک بێ فەرق بوو دوو ماڵ لە کنێک بانە هەر نان و شێوەک بوون و ئێستا وا نەماوە. ئێستا ئۆخەی ئۆخەی هەر کەس بۆ خۆی. ئەرێ وەڵا برا. باش پور زولەیخا جاران لە جەژندا چ خواردنێکتان ئامادە دەکرد ئێستا چ ئامادە دەکەن خواردنەکان گۆڕاون یا هەر خواردنە کوردەواریەکان؟ وەڵای جا جاران برنجی خۆماڵی بوو گۆشتی خۆماڵی بوو قوڕاو بوو ئێستاش ئەو شتانە هەر هەیە بەس تام و تێژی وەک جاران نییە. وەک جاران نەماوە. نەوەڵا دەنا ئێستاش لە خوای بەزیاد بێ ئەو شتانە هەر هەیە بەس جاران بە تام و تێژتر بوو. بەڵێ. ئێستا بۆ خۆت خواردن و شتەکان دروست دەکەی وەک جاران یا بە کچ و بووکەکانت ئیشەکەت سپاردووە؟ نەوەڵا هەر کچ و بووکم حازر دەکەن بۆ خۆش ئەگەر میوان و شتن زۆر بێ یارمەتیان دەدەم بەس وەکو پێویست نییە بڵێ وەکو هەر لە بۆ خۆ حازر ناکەم هەر کچەکەم و بووکەکەم و ئەوە حازر دەکەن. بۆ خۆت بەس سەرپەرشتیان دەکەی و پێیان دەڵێ ئاوا بکەن و ئاوا مەکەن؟ ئەرێ وەڵا. باشە پور زولێخا جاران لەگەڵ دەستە خوشکەکانت کاتێک زەمانی گەنجی و کچێتی لەگەڵ دەستە خوشکەکانت دەگەڕان لە ماڵی خزم و کەس و کار و ئەو کاتی چۆن بووە گەر باسێک بەخوای جا برا جێیەکی مەبەستن بایە و خزم و کەس خۆن بایە دەچوین بەس لە بۆم شوێنان نا بەڵێ. ئێستا دەستە خوشکەکانی جارانت ماون یەکتر دەبینەوە سەردانی یەکتر دەکەن یا؟ هەندەکا ماون و هەندەکا مردوونە و حەمرێ خۆیان کروە بەڵێ. ئەی لە گوندی ئێستا چۆنە سەردانی کردن و شتیەک دەچن بۆ سەردانی یەکتری؟ وای بە زیاد بێ گوندی مە زۆر بێ فەرقە زۆر تەبایە هەموو خزم و کەسی یەکین ئی دوورن پورزا و ئامۆزانە بێگانەن کەم لە ناوە هەموو خزمی یەکترن. بەڵێ. خوای بە زیاد بێ گوندەکی تەبا و ڕەبایە. باش بڵێین لە دوای نانی بەیانیەوە سەردان و گەڕانەکان دەست پێ دەکەن بە کۆمەڵ دەگەڕێن بۆ ماڵەکان؟ بەخوای جا هەتا ئیش و کاری ماڵێ تەواو نەکەین ناچینە سەردانی دەر و جیران و خزم و ئەوانە جا دوای ئەگە مەجالن بوو دەچینە کنێک. باشە دەستت خۆش بێت زۆر دەست سوپاس. ماچ دەکەم زۆر بەخێر سەرچاوم. کۆسار سانا ئەمە جیاوازی نێوان جەژنی ساڵانی ڕابردوو لەگەڵ ئێستا بوو لە بیرەوەری مام مستەفا و پورزولەیخا دیارە ئەوان پێیان وایە کە جەژن لە ڕابردوودا گەرم و گوڕی و تام و چێژێکی تایبەتی هەبووە و با بڵێین سیلەی ڕەحم و سەردان و گەڕانەکان گەرم و گوڕتر بوون، ئێستا لەبەر ئەوەی ژیان با بڵێین جەنجاڵتر بووە، خەڵک زیاتر سەرقاڵی ئیش و کارە، ئەم پەیوەندییە کۆمەڵایەتیانە تا ڕادەیەک کاڵتر بوونەتەوە، بەڵام هێشتا گوندەکان زۆر باشترن لە چاو شارەکان، لەبەرئەوەی زۆربەی خەڵکی گوندەکان خزم و کەسی یەکترن، دوای نوێژی جەژن و خواردنی نانی بەیانی کە زۆری نانێکی کوردەواری دەخوا و دواتر هەموویان بە کۆمەڵ بەیەکەوە ماڵ بە ماڵی گوندەکە دەگەڕێن جەژنە پیرۆزە لەیەکتر دەکەن گەردن ئازادی لەیەکتر دەکەن. کۆسار من یەکێکم لەوانەی زۆر زۆر حەزم لە خواردنی قوڕاوە دایکیشم دروستی دەکات زۆر تایبەت بێتۆ و سانە ناخۆش قوڕاو خواردنێکی ئەم دەڤەرەیە یعنی تایبەتمەندی و چێژی تایبەتی خۆی هەیە بۆ میوانی تایبەتیش ئامادە دەکرێت جا من دەمەوێت لە پورزولەیخا بپرسم بزانم چۆنە تا چەند لە جەژنەکاندا قوڕاوی ئامادە دەکەن پورزولەیخا ئێستا ئامادەکردنی قوڕاو ماوە لە گوندەکان؟ بەڵێ ئەرێ وەڵڵا برا ئەرێ وەڵا مە هەر وەکو جاران بەردەوامین بۆ قوڕاوی گە میوانەکن بێ دەبێ قوڕاو هەر هەبێ بەڵێ. ئەی جەژنان ئامادەی دەکەن؟ وەڵی جێژنانیش جا بە کەیفی خۆ ئی وا هەیە حەزی لێیە دروست دەکا ئی وایە حەزی لێ نییە دروست ناکا بەس بۆ میوانی هەر دروست دەکەین. یا ئەوەتا زۆرتان خواردووە مەگەر بەس بۆ میوانی دروستی دەکەن؟ بەڵێ بەخوا ئیمە گەلەک تایبەت وانەک نینە بڵێ زۆریان مەقسەد نییە هەموو ناخۆن قوڕاوی هەمووی ناخۆن ناوەڵا بۆ خۆشتان ئاژەڵدارن دەبوو ئەرێ وەڵا باشە بە چۆن دروستی دەکەی گەر باسێک بکەی ڕەنگە خەڵکێکە بێ نەزانێ کە بینەری ئێمەیە کەرەسەکانی چین چۆن چۆنی دروست دەکرێ باسی کورت وەڵا جا دەبێ بە ماستی مەڕان دروست کرێ و سەرەتا ماستە کامێرەکەش کە پوو زولێخا با دیار بی بتبینێ. سەرەتا ماستەکەی لە مەنجەڵی دەکەین و حەیب نەبێ هەر. تێکی دەدەین هەتا دەکوڵی تا هەڵنەگەڕێ جا گەر کوڵی ئەوجا گۆشتەکەی و پیوازی تێ دەکەین و دەگە خوێ و تەواو. هەتا دەکوڵێ و هەتا دەکوڵی بەڵێ ئەگەر کوڵی خەست بوو جا ئەوجا دەیستێنینەوە سەری لەسەر دانانێین تا هەڵنەگەڕێ بەڵێ. جاترەشی تێ دەکەن وانیە؟ ئا بەڵێ جاترەشی تێ دەکەین جاترە و پیواز و بیبەر و ئەوە شتانە بەڵێ. میوانی تایبەتتان دێت بۆ نمونە بڵێ بەڵێ پور زولێخا ئەو خوار حەزمان لە قوڕاوە قوڕاومان بۆ دروستکەن حەیوانی خۆشتانی وابزان بۆ سەر دەبڕن زۆر جار بەرخێک گیسکێک سەر دەبڕن و دەیکەن بە قوڕاوی. بەڵێ ئەگە میوانن بێن دەبێ قوڕاو و گۆشت بەرخ هەر هەبێ گۆشت بەرخ بێ گۆشت گیسک بێ ئەوە جا تایبەت بێ بۆ میوانی بەڵێ. باشە دەست خۆش کۆسار دیارە وەکو باسم کرد خواردنی قوڕاوی خواردنێکی تایبەتی کوردەواریە بە زۆریش لەو سنوورە ئامادە دەکرێ و بۆ گۆشتی بەرخ و گیسک ئامادە دەکرێ میوانێک کە زۆر زۆر تایبەت و خۆشەویست بێ بە تایبەتی ئاژەڵدارەکان بەرخێکی بۆ سەر دەبڕن یا گیسکێکی بۆ سەر دەبڕن قوڕاوی بۆ دروست دەکەن و دواتر لەگەڵ گۆشت و برینج و خواردنی دیکەی کوردەواریدا پێشکەشی دەکەن.